خۆشەویستان لە تەوەرەی یەکەمی پڕۆگرامی پەیامی ڕۆژ ئەمڕۆ باس لە بابەتێکی وەرزشی ئەکەین. ئێمە زۆر جار بەشی وەرزش لە هەواڵەکان یان لە بەرنامەی دەرەوەی یاریگا یان کاک محەممەد ڕۆژانە سەعات یەک شرۆڤەی هەیە بۆ بابەت و بۆ یارییەکانی نێوان یانەکانی جیهان. جارجاریش باسێکی خۆشمان بکەین خراپ نییە. ساڵانە لە هەرێمی کوردستان و بەتایبەت لە شاری سلێمانی خولێکی تۆپی پێی وەرزشی بۆ کەناڵەکانی ڕاگەیاندن ئەکرێتەوە. ئەمساڵیش خولێک کرایەوە، هەشت کەناڵی ڕاگەیاندن بەشداریان تێدا کرد، یەکێک لەو کەناڵانە کەناڵی ئاسمانی پەیام بوو. دوای چەند یارییەک یاری کۆتایی ئەنجامدرا و کەناڵی ئاسمانی پەیام توانی پلەی دووەمی خولەکە بەدەست بێنێت. بۆ وردەکاری و جگە لە پلەی دووەم ئایا بزانین یاریزانەکانی با بڵێین تیپی وەرزشی کەناڵی ئاسمانی پەیام هیچ خەڵاتێکی تاکە کەسیشان بەدەستهێناوە؟ بە وردی و بە درشتی لەسەر ئەم بابەتە قساکەین بە میوانداری هەریەک لە یاریزانان باوەڕ عەبدوڵا وەکو گۆڵپارێزی تیپی وەرزشی پەیام هەروەها ڕامیار عوسمان کە نازانم لە چیا یاری کرد دوای لێ پرسین لە چ شوێنێکا دیفاع بووە ناوەڕاست بۆ هجوم بووە قسە و باز لەگەڵ ئەم دوو برا بەڕێزەمان دەکەین بێگومان خۆتان ئەزانن تیپێک لە چەند کەسێک زیاتر یان لە دوو کە زیاتر پێکهاتوون لانی کەم یان ئەگەر گۆڕەپانەکە شەش کەسی یان هەشت کەسی بوو بێ بە ئیحتیاتەکانەوە زیاتر بوون بەڵام ئەم دوو برا بەڕێزە هەم کاتیان هەبووە هەم ئێمەش ویستمان بتوانین یعنی زۆرترین قسەیان لەگەڵ بکەین ئەم دوو بەڕێزەمان بانگ کردووە بەخێر بن کاکە باوەڕ و کاک ڕامیار. خۆ بەخێر بن سپاس کاک دانا کاک دانیال. خێر بن. ڕامیار جان تۆ لە کوێی گۆڕەپانەکە یاری کرد؟ تەسەورەکەی من لە کوێ یاریم کردوە کاک دانا؟ وەڵاهی بەم جلە وەرزشی و شتانە هجوم بووی؟ وەڵاهی ئێمە لەبەرئەوەی کە ساحەی بچووکراوەیە خۆی هجومی دیفاعی ڕاستە بۆ ساحەی بچووکراوە زۆر ناکرێتە پێوە چونکە عادەتەن ساحەکە بچووکە بەڵام هەر ئەرکێک تەخێنە لەسەر ئەم تۆ لەوێ من ئەوەنەی کە یاریم کرد لەم یارییە من لە دیفاعی یاریم کرد بەڵام لە یارییەکانی تر لە پێشەوەش یاریم کردووە. دە بزانین چەند گۆڵمان لێکراوە بزانین خەتاکەی تۆیە بەخێر بن یاخوا. نا خەتاکە زۆر لەسەر من نییە لەبەرئەوەی کە ئەم یارییە من زۆر کەم یاریم کرد چونکە یاری کۆتایی بوو و یاریزانی باشتریش هەبوو ڕاستی لە من. زۆر باشە زۆر باشە کاک باوەڕ بەڵێ. تۆ گۆڵپارێزی تیپەکە بوو وانیە؟ بەڵێ. هەر هەشت بڵێن ئەو هەشت تیپەی بەشداریان کرد چەند یاریتان کرد بە کۆی هەموو خولەکە؟ ئێمە لە کۆی هەر هەموو یاریەکان چوار یاریمان کرد گەیشتینە یاری کۆتایی لە چوار یاریەکە بەر یەکەم یاریمان بەر کەناڵی سپێ دەکەوتین دووەم یاریمان لەگەڵ کەناڵی BMC بوو دووەم سێم یاریشمان بەر کۆمپانیای ئەسێ کەوتین چوارەم یاریشمان لەگەڵ سپۆرتچێک بوو کە یاری نیهایی بوو. بەڵێ لە هەر چوار یاریەکە تۆ گۆڵچی بوویت؟ بەڵێ. چەند گۆڵت لێکرا بە کۆی یاریەکان؟ یاری یەکەم یەک گۆڵ، یاری دووەمیش یەک گۆڵ، یاری سێم سێ گۆڵ بوو چووە پەنارتیات، یاری چوارەمیش چوار گۆڵ بوو. ئەو یەک گۆڵانەی کە لێت کرا کەمن مەهارەتی خۆت بوو یان دیفاعەکانت باش بوون؟ دیفاعەکانم بە جدی باش بوون. دەی باش سەرکەوتوو بی. قوربان. خوا بەخێر بێن کاک رەبێ بەخێر بێن. سلام علیکم. ئەمێ باس لەو خولە بکەنەوە چۆن چۆنیە ساڵانەیە چۆن ئەنجام ئەدرێ و چۆن بەشداریەکەن ینی خولەکە؟ وەڵای خۆی ئەم خولە وەکو ساڵانە با بڵێن ساڵانە نییە ئیتر ینی دەرفەتە جاری وا هەیە ڕێکەخرێ جاری وا ڕێک ناخرێ ترە کۆمپانیانە دەرفەتێکە بۆ دەزگاکانی ڕاگەیاندن و زیاتر ئاشناکردنی دەزگاکانی ڕاگەیاندن و ئەها چۆن ئەڵێ ڕۆحێکی وەرزشیە لە نێوان ئەو تیپانەی کە بەشدارە بن جا ساڵانە ئەو کەناڵانەی کە کەناڵی ڕاگەیاندن پێیان ئەوترێ لەلایەن لیژنەیەکەوە سەرپەرشت دەکرێن جا گەر کۆمپانیا بێت یاخود لیژنەی تیپە ملیەکان و بەشە وەرزشیەکانی تر بێ ئەو خولانە ئەکەنەوە تر بە هەموو کەناڵەکانەوە تر ئەوانی کە بەشدار بن وەکو کەناڵی پەیامیش ئێمە پێم وابێ هەر کاتێ خولێک کرابێتەوە ئێمە بەشداریمان کردووە لە بەرەوەی کە یاریزانی زۆر باش لە ناو کەناڵی پەیاما هەیە و یعنی ئەو خولانەشی کە لە ماوەی ڕابردوو بەشدار بین توانیمانە یعنی ئاستێکی زۆر باش پێشکەش بکەین. بێگومان خۆی کۆی لەگەڵ چێژێکی تایبەتی یاریەکەم هەر هەستێکی خۆش لەگەڵ برادەر و منافەسە و تۆزێکەوە جا لە ئەلامیشا تۆزێکەوە هەیە ینی هەمووی هەر کەس و ئەلامی خۆی پشگیریە کات و جمهورتان زیاتر لە سۆشیال میدیا و لای نایوان یەکە گرامیان ئا بەتەئکید لە ساحەکە کەمترە لە ساحەکەیا کەمترە لەبەرەوەی خەڵک لەوانە ئیلتیزاماتی هەبێ نەتوانێ ئامادە بێ بەڵام خۆی ئەمساڵ کە یاریەکان پێشەوە یاریەکان بکەین ئەها چۆن وەکو خولە خولی ئینگلیزی و خولی ئیسپانی و ئەوانە کە پۆست دەکرا پێش ئەوەی کە یاریەکە بکرێت لە کۆمپانیا سێش ئەو پۆستە کرا بنمونە. پێشبینی خۆیان خەڵک ئەنووسی بۆ یاریەکان جا تەبعەن خەڵاتیشی تیا بوو خەڵک جا ئەمساڵ پێم وابێ کە کاک باوەڕ جیاواز بوو بە شێوەی live ئەگوازراوە یاریەکان بەڵێ بەڵێ. یعنی کۆمپانیا سێ بە شێوەی live یاریەکان ئەگواستەوە خەڵک لە ماڵەوە زۆر لە تەلەفۆنیانە کرانوت ئێمە لە تەلەڤیزیۆنی گەورە یاریەکان ئەبینن یعنی هەم بۆ ئێمە خۆش بوو و هەمیش یعنی با بڵێین تەشجیعێکە ڕاستە. ئەو جۆرە لە هاندانە بۆ ئێمە. باش باوەڕ گیان بۆ دووەم یعنی بۆ تموحی یەکەمتان نەبوو یان هۆکار چی بوو نەتانتوانی یەکەم بن؟ بێگومان ئێمە هەر تموحی یەکەمیمان هەبوو بەڵام چەندین هۆکار هەیە لە یارییە کە بۆ ناتواندرێ سوود لە هەلەکان ببینین کە ئێمە بۆمان دروست دەبێ بێگومان چەندین هەلیشمان لە یاری کۆتایی هەر بۆ دروست بوو بەڵام ئەوە بوو سوودمان لێ نەبینی و نەمانتوانی گۆڵی لێ بکەین بەرامبەر تیپی بەرامبەریشمان ئەوە بوو چەند هەلێکیان بۆ دروست بوو ئەوان توانیان گۆڵیان پێکەن و بەو شێوە بردیانەوە. کێ ڕاهێنەری تیپەکەی ئێوە بوو؟ کاک ئاریان. کاک ئاریان ئێ. تۆ کاک ڕێبەر ڕاست چی بوو لەم یاری کۆتاییتان کە دووەم بوون هەوڵێکی باشتان نا نەبوو نەبۆ نەبوو یەکەم وەکو ئەوەی کاک دانا پرسیاری کرد. خۆی من ئەڵێم کە لە سەرەتاوە وەکو کۆتایی یاریمان بکردایە بە تەئکید نەوەکو سێ گۆڵ لەوانەیە هەشت یانی ئەوەی گۆڵیشمان لە بکردایە. سەرەتای سەرەتا یاریتان کرد؟ لە سەرەتا نا ئەڵێم لە سەرەتاوە خراپ یاریمان کرد. ئەر لە یاریەکە مەبەست؟ لە یاریەکە لەم یاری کۆتایی مەبەستمە. بەڵێ بەڵێ بەڵێ. ئەگەر ئەم یاریەی یاری کۆتایی بەڵێ. لە سەرەتاوە مەسەلەن وەکو کۆتایی یاریمان بکردایە دە خولەکی کۆتایی بە دڵنیاییەوە ئێمە زیاتر لە هەشت گۆڵمان ئەکرد بەڵام لە سەرەتاوە نازانم هۆکاری ئەوە بوو کە یاریزانەکان تۆزێ قەلەقیان پێوە دیار بوو جا لە هەمان کاتا ینی شوێنەکانی خۆیان وەکو پێویست نازانی ئێمە فرسەی زۆریشمان لەدەستدا باوەڕکەوە کاک باوەڕەزانێ نزیکەی تایمی یەکەم شەش گۆڵمان لەدەستداوە نزیکەی ینی ئەو شوتانی کە ئاراستەی گۆڵ ئەکران نازانم بڵێن بەهۆی ترسەوە بۆ قەلەقیەوە بۆ زۆربەی ئەچوانێ و دەستی گۆڵ چیەوە بەڵام ئەو پێنج خولەکەی کۆتایی کە ئێمە یاریمان کرد زیاتر شوتەکان بۆ شوێنی مەبەست دەڕۆیشت بۆیە لە ماوەی پێم وابێ سێ خولەک یا چوار خولەک بوو سێ گۆڵمان لەسەر یەک کرد یعنی ئێمە 55 خولەک یاریمان کرد بەڵام پێنج دەقەی کۆتایی سێ گۆڵمان کرد یانی ئەوە لە ئاخیرا گەرم بوون. لە ئاخیرا گەرم بوون. باشە دە دەقەی یەکەم چۆن بوو عەفو کاک دانا فەرموو. دە دەقەی ئاخیر چۆن بوو یانی ئاوا ئەڵێی خۆزگە یانی ئاوا دە بدایەت و دەقەی ئەخیر پاساتی باش بوو ئا. شووتە کرا یانی ئێمە لە یەکەم خولەکەوە ڕاستە من تەقریبەن پێنج خولەکی کۆتایی یاریم کرد بەڵام یانی زۆر کاک ئاریانیش ئەو ئێستا گوێی لێیە ئەموت کاک ئاریان پێیان بڵێ با شووت بکەن چونکە گۆڵچیەکەی ئەوان بۆ تۆپگرتن زۆر خراپە یانی لە یەکەم خولەکەوە ئەوەمان تێبینی کرد لەبەری کە تۆپ بۆیە ڕۆیشت زۆر جار تۆپەکە بەناو دەستیا ڕۆیشت نەیەتوانی بیگرێ کۆنتڕۆڵی تۆپەکەی بۆ ناکرا بەڵام شوتیان ناکرد یاریزانەکانی ئێمە شوتیان نەکرد بۆ ئاراستەی گۆڵەکەی ئەوان زۆر بە خراپی بوو جار لە یەکەم خولەکەمان کاکە با شوت بکەن لەبەری گۆڵچەکان باش نیە گۆڵیان لێکرێ بەڵام بەداخەوە پێنج خولەکی کۆتایی ئەمیان پەیامێکیشی گەیانا جۆ لێ بوتی چی وتی دە دەقەی ئەخیر زۆر باش بووین دوای خۆشی وتی من پێنج دەقەی ئەخیر هەستاوم کە من هەستاوم یاریەکە گۆڕانکاری بووە من بەڕاستی ینی ڕۆڵێکی ئەوتۆم نەبوو بەڵام ینی هەر واقعەکە وابوو باشە خولەکی بەس بەبێ یعنی ڕاست ڕاست چۆن ئەڵێ ینی بەبێ ئەوەی خاتر ئەوە بگری ئەو ماوەی ئەوەڵ کاریتان کە بە دڵی خۆتان نەبوو خەتای ڕاهێنەر بوو یا خەتای یاریزانەکان بوو؟ نا خەتای یاریزان بوو یانی ڕاهێنەر لە دەرەوە مەسەلەن کە پێی ئەڵێ تۆ بڕۆ پێش تۆ شوت بکە نەیانەکرد نازانم بۆ ئێستا کاک سەروەر کاک هۆگر کاک مەروان بەڕاستی فرسەیان فەوتان یعنی ئەبواە گۆڵی زیاتر بکەن چکە بە تایبەتی کاک سەروەر ئێمە کە لە یەکەم خولەکەکانەوە لە یەکەم یاریشەوە ئەم ئاستێکی زۆر بەرزی پێشکەش کرد بەڵام لەم یاری کۆتاییە شووتی ناکرد ئەم خاوەنی شووتێکی بەهێز بوو کە هەر شووتێکی بکردا مستحیل ئەڵم ئاراستەی گۆڵ یەگرت بەڵام نازانم بۆ شووتەکانیان ناکرد بۆ ئاراستەی گۆڵ یاریزانەکان تۆزێک ئەها شێواویان پێوە دیار بوو هۆکارەکەی من ئەڵم هەر ئەوە بکە نەمانتوانی گۆڵی گۆڵی پێویست بکەین. هۆی ئەوەیە کاک ڕامیار کاک باوەڕ هەر سەرکەوتن و هەر بردنەوە دۆڕانێکیش بۆ خۆی کۆمەڵی پەند و وانەی تێدایە زانی بۆ نمونە لە سەرکەوتنا ئەزانی چ تەکنیکێک بۆتەوەی سەرکەوتن ئەم دۆڕانەش کە نەش نەش دۆڕاون هەر پلەیەکی باشتان بەدەست هێناوە ئەزانن یانی ئەمە بێتە وانەیەکی گرنگ بۆ یاریەکانی داهاتوو وانیە؟ بەڵێ بەڵێ بە تاکید بەڵام یەکێ لە هۆکارەکانی سەحاکە بوو بۆ ئێمە چونکە چەندین چاڵی تیا بوو لە ناو ساحەکەدا کە ئەگەری پێکانی هەبوو تیا یەکێ لەوانە لە لای من گۆڵ کە گەڕامە بۆ گۆڵ سێ چوار جار قاچم لە فەڕشەکە گیرە بوو ئەکەوتم ئەو بوو زۆ زۆ یەکێ لەو هۆکارانەشەوە بوو ئینجا کو بێت بۆ هەنە یاریزان من ئێمە یەکەم جار بوو لەو سەحای یاری بکە هەر چونکە ئێمە پێشتر یاریەکانی کە لە سەحای تومەلی کرابوو ئەم یاریان برا سەحای گوندی ئەڵمانی ئەوش یەکێک بوو لە هۆکارەکان کە ئێمە ڕاست. وا یاریمان لەگەڵا کرا و وا یاریمان کرد. باش ئەمە وتمان کەناڵی ئاسمانی پەیام دووەم بوو من لە پێشەکەش باسم کرد وتم تەمەن لە یاریە جگەل لەوەی تیپەکە لە چ ئاسێکا بێ کۆمەڵێک خەڵاتی تاکە کەسیش هەیە باشترین یاریزان باشترین گۆڵچی نازانم گۆڵکاری خولەکە بەپێی زانیاریەکانی من تۆ باشترین گۆڵچی با بڵێین خولەکە بووی و چەند جارێکیش ئەم بم باشترینە هەڵبژێردراوی بەڵێ چۆن بوو خەڵاتە تاکە کەسیەکە ینی بڵێ هی خۆتە بە شخصی بەڵام چیت هەیە لەسەر ئەو خەڵاتە؟ پێشەکی دەستخۆشی لە کۆمپانیای ئەنسەیەکەم بۆ خەڵاتانەی کە دابینی کرد من بە کۆی گشتی لە دەورەکە باشترین گۆڵپارێزی دەورەکە هەڵبژێردرام و یاری یەکەمیشمان ئەوە بوو کە بەرامبەر کەناڵی سپێدە بوو کاک سەروەر بوو یاری دووەم کە بەرامبەر BMC بوو هەر خۆم باشترین یاریزانی یاریەکە بووم و یاری سێیەمیشان کە چۆ پەنارتیار بەرامبەر کۆمپانیای ئەسێ هەر من باشترین یاریزانی یاریەکە بووم. بەس بەپێی ئەو شیکاریانەی بەشی وەرزش ئەیکەن گوێمان لێ بێ کاتێک باشترین یاریزانی تیپێک گۆڵچی هەڵبژێرێ یانی زۆرترین تۆپ ئاڕاستەی گۆڵ کراوە لە دیفاع دەرچووە لە ناوەڕاست دەرچووە گۆڵچەکە نەیهێشتووە بێ بە گۆڵ وایە؟ زۆربەی ئەو خەتانە هەموو بڕاوە دواتر تۆ گرتنەوە زۆربەی زۆری تۆپەکان کە لە سەحای بچووکە هەر عادەتەن وایە بۆ نمونە لە ناوەڕاستەوە تۆپەکە ئەگاتە لای گۆڵچی بە ئاسانترین شێوە بە بەرزی بێت هەنێ جار هەیە دیفاع ناتوانێت بگرێ بەڵام بە من حکمی ئەوی دیفاعەکانم زۆر زۆر باش بوون کاک هۆشمەند و کاک بەختیار بوون ئەوانیش یارمەتیەکی زۆر زۆریان داوم کە من بم بە باشترین یاریزانی یاریەکە بەڵام یاری سێمیان بە تایبەت ئەو بوو کە چوە پەنارتیار کە من توانیم دوو پەنارتی بگێڕمەوە و پەنارتی ئاخریش کە خۆم لێمدا گۆڵ کەم ئەو بۆ هۆی سەرکەوتنی تیپەکە بۆ نیای. دەستان خۆش بێ. کاک ڕامیار لە تیپەکەیا کابراوتەنی کێتان زۆر بێگوێ بوو بەگوێ ڕاهێنەر نەکات و دوایی بڵێن خەتای تۆ بوو بە عەقڵ و سەلیقەی خۆی ئیش کا. وەکو کابرای پەڕەمان وتی ناوی بێنم. بۆ قەیچێکە ڕۆڵە با لە جدیات دەرچین. جا تەبعەن خۆشیانە با باتنە بەشی وەرزش. ئەوە یەکێک لە پرسیارەکانی منە تەبعەن. ئەوە بەشی وەرزش بێ بەشی سیاسی هاتووە بۆ. بزانم بزانم پێشکەشکارەکان لە بڵێن هەواڵسازەکانیان ئەوان کەسیان بەشداریان کرد بەس ئەو دوای پرسیارەکەی کاک دانیال جارە وەڵاهی کاک مەروان بەڕاستی ئەموت کاک مەروان مەڕوانی دیکۆر نا مەڕوانی وەرزش مەڕوانی وەرزش مەروانی وەرزش ئەمانوت کاکە ینی پاساتەکانی زۆر خراپ بوو با خۆی گوێی لێ بلێنەوە زۆرمان پێوت ینی بەڕاستی ئەم جا کاپتنی تیپەکەش بوو کاک مەروان کاک مەروان بەڕاستی ئەبوا یاری باشتر بکە گلەیمان لی هەبوو بەڵام ئیشەڵا و گوێی لێ لێرەوە بۆ خولەکانی تر ئەبێ باشتر یاری بکا بەڕاستی. ان شاء اللە جا وا لێرەش بم بەشی بەشی وەرزش کیان بەشدار بووم لە محەمەد و گۆران و پێشەنگ و مەڕوان و کاک بڕیار و تەنها کاک مەروان بەشدار بوو. بۆ ئەی ئەوانی تر محەمەد بۆ بەشدار نەبوو؟ کاک محەمەد خۆی لە تیپی بەرامبەر یاری خەزانە ویستم ویستم ئێوە جاوە هینێکمان هەبوو گروپێکمان هەبوو ئەی وەڵاهی نازانم چۆن ئێستا تێتان گەیەنم من بۆ ئێوە یاری کەم برادەرانی ئەولا لێم تووڕابن جا وەک کەناڵێکی وەرزشی خۆی هەیە بەڵێ ئەی لەم بۆ ئێوە یاری کەم ئەمان تووڕابن نازانم ئەی تیا ماوم بەس ئەیوت هەردوو تیبەکە کامیان بیباتەوە هەر من براوم من لە هەردوو لە کاک محەممەد لە تیپی بەرامبەر بوو ئیتر کاک گۆرانیش پێکانی هەیە ینی پێما بێ ئەژنۆی ئەی کاک پێشەنگ کاک پێشەنگ یاری نەکرد ئەویش بۆی نەگونجا بەڕاستی. ترسێکە لە بەشی وەرزشا کە لە چەند کارمەندێک یەک کەسمان بەشدار بوو. بەس کاک مەڕوان بووە ئەویش تا گلەیان لێ هەیە. ئەرەوەڵا. ئەی لەم خولەیە گۆڵکار و ئەوانە دەستنیشان نەکرا کاک؟ نازانم بۆچی دەستنیشان نەکرا چونکە بەڕاستی کاک سەروەر نزیکەی هەشت نۆ گۆڵی کردبوو هەر ئەوەی کە من بزانم لە یارییەکەمە حەوت گۆڵی کرد بەرامبەر حەمە گۆڵی لە خۆمان کرد. بەڵێ حەمە گوڵ نەخێر ئەم دیفاع بوو زیاتر کۆنترۆل تۆپ یەکە لە بەشی لای گۆڵچی خۆی کاک دانا بەڵێ بەڵێ ئیتر وەکو ئاماژەم پێکرد یعنی ئەبوایە گۆڵکاریش دیاری بکرێ بەڵام دیاری نەکرا. خۆی ماشەڵا گۆڵچیەکەشمان ڕۆڵی باشی هەبوو لەوەی کە حەو گۆڵ و هەشت گۆڵ نەک ئەو گۆڵە بچووکانەی کە بڵێن لەو ساحە بچووکانانەیە گۆڵە گەورەکانیش بوایە نازانم حەوت مەتر شتێکی وایە لەوانەیە کاک باوەڕ هەر بیتوانایە. ماشاءاللە باڵای بەرز وانیە؟ چۆن خۆتان ئامادەکەن بۆ ساڵی ئایندە یان بۆ یاریکی دۆستانی دیکە بێ هەچکو من ئاگادارم ساڵانە پەیام لەو خولانەیە کە بەشداریەکە قۆناغی باش ئەبڕێ زۆر جار پلی باشیشی بەدەستێناوە بەڵام هەر بەڕاست بۆ هەر خولێک کە ئەکرێتەوە مەجموعەی یاریزان ئامادە ئەکرێ و ڕاهێنەرێک یان شتێک هەیە لە ناو کەناڵی ئاسمانی پەیام تیپێکی سابت بێ؟ بەڵێ. ئێمە هەفتانە یاریەکمان هەیە، یاری دۆستانە، یانی هەفتەی شەوێک یاریمان هەیە، تر لە ناو خۆمانە یاریەکەین بەرامبەر تیپی تر یاریەکەین، ئێستا بە نمونە هەر هەفتە و بەرامبەر تیپێک یاریەکەین. ئەم یاریزانانی کە لە ناو کەناڵی پامیشان یانی بەردەوام پێیان ئەڵێین هەر کەسێک ئامادەیی هەبێ، ئێستا ئێمە گروپێکمان هەیە نزیکەی 10 کەسی تیایە لەو گروپە هەر لە ناو کەناڵی پەیامە. ئیتر ئێمە لە ماوەی ئەو ساڵەیا بەردەوام یاریەکەین، ئەوە نییە کە خولێک بکرێتەوە ئینجا بچین یەکسەر بەشداری بکەین و بە کاک باوەڕ بڵێین و بە کاک هۆشمەند بڵێین فەرموو یاریکە، چونکە یانی ئەساسێکتان یاریکردن هەیە. ئەساسێکمان هەیە، چونکە خۆت ئەزانی یاریکردن لیاقەیە، ڕاستە. کە تۆ لیاقەیەکت نەبێ یان شارەزاییەکت نەبێ یان توانایەکت نەبێ بۆ یاریکردن، ئێمە هەر نەمانەتوانی یاری یەکەمیش بەرینەوە، بەڵام هۆکارەکەی ئەوەیە ئێمە بەردەوام یاریەکەین هەفتانە، بۆیە توانیمانە یانی لیاقەیەک پیاکەین و تەنسیقێکیش لە نێوان خۆمانە پیاکەین. تۆ ئەگەر تیپێک بە نمونە ئێستا بڵێن هەفتەی ئایندە خولێک بەڕێواچێ، من خێرا بێم کۆمەڵێک ناو بنووسم لە ناو کەناڵی پەیامە، تۆ تەنسیقت نییە لەگەڵ یەکا، نازانی ئەمە لە کوێ یاریەکە، چۆن پاس با بە من، یانی ئەبێ ئەو تەنسیقە ئێمە لە ڕێگەی ئەو یاریە دۆستانەی کە هەفتانە یکەین ئەنجامی دەین. پێشکەشکار و میدیاکاری دیکە ئەوەی کە دەرەکەون کەی ترتان لەگەڵا بوو؟ یانی لە لە کەناڵەکانی تر؟ نا لە نا نا لە خۆمان. هی خۆمان. بەڵێ. هی خۆمان بەس کەسێکی تۆ تری ئەوەی لەسەر وامان شاشە لەگەڵا بووی؟ نەبوو. سەر بەڵێ. شاشە. ئیتر با نا کەسی ترمان تیا بەس نەبوو. کاک ڕامیار بووی سەر شاشە بووی. پێش یاریەکان تەمرین و شتە کرێ وانیە؟ یانی ئامادەکاری باشە کرێ بۆ یاریەکە؟ بەخوا گەندەڵیمان تیا بوو. زۆر جار کاک ڕامیار زۆر کاک شەفافە. ئا یانی کاک ئاریان زۆر جار زووتر وەرن با مەسەلەن 20 خولەک زووتر وەرن با ڕاهێنانەکان بکەین. یەکێ لەوانە خۆم بووم کە 10 خولەک درەنگترە چووم. 90 دەقە. جا لە زۆربەی ڕەسمەکانە منی تیانیم لەبەرەوەی درەنگترە چووم. ئەها پێش یاریەکە وێنەیەکیان گرت و لە پەیجی پێیان سوپەردانە. نام ئەبێ ئەبێ ینی خۆی یاریزان ینی 10 خولەک 15 خولەک 20 خولەک پێش یاریەکە ئامادە بێ و ڕاهێنانێ بکە خۆی گەرم بکە، چونکە بەڕاستی زۆربەی ئەو یاریزانانەی کە تووشی پێکانە بن لەوەیە کە خۆگەرمکردنیان یەکسەر دەچنە ناو یاری. بە تایبەتی ئێمە کە وەرزشێکی ئەوتۆ ناکەین ئەبێ هەر هیچ نەبێت لانی کەم ئەوەمان هەبێت کە پێش یاریەکان خۆمان گەرم بکەین. هیچ یادگارێکی خۆشی شتێکتان بیر نایە لە کۆی خولەکە لە کۆی یاریەکانە تێپەڕ بووبێ بەسەرتانە؟ وەڵاهی نازانم، چونکە ئێمە ئەوەنەمان فۆکس لەسەر یاریەکە بوو، یعنی شتێکی ئەوتۆش نازانم. کاک باوەڕ تۆش هیچی بیر نایە؟ بەس دەنگە دەنگ بەسەر یەکتر کردبێتمان لە یاری. ئا یەک شت هەیە بیرم کەوتەوە لە یاریەکە من پێمان بەرامبەر کۆمپانیا سێ بووین. بەڵێ. گۆڵی تەعادلمان کرد یا براوە بوو، وەڵا نەمزانی کاگاریان وتی ئاها دەبەیەکی ئاوی پێ بوو ڕشتی بەسەر هەموویان تا سەر چوار. ئە برادەری کۆمپانیا سپی کاکە بۆ ئاکەن بۆ خاتی خوا، وتی وەڵای برا من دڵم خۆشە. باشە. وتی دڵخۆشی خۆم دەرەبڕم. ئەمشەو یاری کۆتایی کرا؟ شەوی ڕابردوو؟ بەڵێ، بەڵێ. ئەمشەو لە بەرپرسانی بڵین کارگێڕی و ئیداری پەیام کێ بەشدار بوو؟ مامۆستا عەباس بەشدار بوو، بەڕێز کاک محەممەد بەشدار بوو لە کەناڵی پەیام، هەر لە سەرەتاوە لەگەڵمانا بوون و دەستخۆشیان بوونی لێ. کاک محەممەد و مامۆستا عەباس و هەر برایەکی تر لە ستاف و با بڵێین کارگێڕی پەیام لە یاری کۆتاییە بەڕاست هیچ هێزێکی بێوە بەخشی؟ وەڵای ئێمە هەر حەزمانە کرد هەموو یاریەکان یانی ئامادە بن، چونکە خۆشە هەست دەکەی یانی کە بۆ کەناڵەکە یاریەکەی گرنگیت پێدەن ئەوانیش، یانی من حەزمە کرد هەر لە سەرەتای خولەکەوە یانی لە یاریەکان ئامادە بن، بە تەئکید یانی ئەوان ئامادە بن ڕۆڵی باشتریان، بەڵام یەک کێشە هەبوو شەو معلقیش هەبوو، ها ئەڵێ ئەمەی کە بەڵێ بەڵێ. زۆر دەنگی بەرز بوو، سەماعێکیان دانابوو زۆر دەنگیان بەرز بوو، یاریزانەکان ئاگایان لێک نەبوو، کەس نەیەزانی مەسەن ڕاهێنەر لەسەر خەتەکە بوو بانگ یاریزانێکە هیچی گوێی لە کەس نابوو. پێتان نازانم ئەگەر لە یاری چاک بکرێ کزی بکەن هیچ یانی پێتان نەوتبوون؟ نەوەڵا چونکە هەمووی سەرقاڵی یاری بوون. ئێستا بە نمونە کاک باوەڕ هاواری لە یاریزانەکانی ترە کرد، یانی کەس گوێی لە کەس نەبوو. کەس گوێی لێ نەبوو. ئەوە یانی بەڕای من یانی هۆکارێ بوو، کێشەیەک بوو بۆ ئێمە کە ڕاهێنەر ئاگای لە یاریزانەکان نەبوو، یاریزانەکان ئاگایان لە ڕاهێنەر نەبوو، هەر ئاوا یاریەکرا. ئەی هاندەرمان نەبوو لە ساحەکە؟ وەڵاهی وتی لە سۆشیال هاندەرێکی میدیا کەمی سەیرە. لێ بوو، تەنها پێما بێ لیژنەی وەرزشی تیپە ملیەکان بوو، یعنی کۆمەڵە کەسی لێ بوون. کەس باسی مصاب نەبوو. بوو لە یاریزانانی ئێمە لە ماوەی ئەم هەشت ئەم یعنی چوار یاری کردتان؟ نا، سپاس بۆ خوا کەسمان مصاب نەبووین لە یاریەکانی ئێمەیە، هیچ یاریەکی ئێمە کەسمان مصاب نەبووین. الحمدلله. خەڵاتەکە چی بوو؟ ینی جگە لەوەی کە لە ڕووی معنەوی و تا دووەمن، ئەو خەڵاتی درا بە تیپەکە چی بوو، بە یاریزانەکان چی بوو؟ ئەو خەڵاتانە کە درا بە یاریزانەکان لە یاری کۆتاییە ئەوە بوو هەر یەکە و هەدیەکی خۆی لەلایەن کۆمپانیا ئەسیەوە هەبوو کە پاوەر بانکێک بوو. و مەدالیای دووەمیشمان پێ بەخشرا لەگەڵ کاسی دووەمیە و ڕێزلێنانێک بۆ کەناڵی پەیام کرا بە مەدالیایەک کە پێشکەش مامۆستا عەباس کرا. شتی دیکەمان نەماوە کاک ڕامێرە گەر شتێکی دیکە وەڵا هەر ئەوە ماوە ینی دەستخۆشی لە هەموو لایەکەکەم ینی ئەوەی کە ئێمە بەڕاستی بەشدار بووین لەم خولەیە بۆ ئەوە بوو کە ئێمە ینی هاڵێ ڕۆحە وەرزشیەکەمان پاراستوە برایەتیەکمان تازە کردەوە ینی بەڕای من گرنگ برنەوە و دۆڕان نییە گرنگ ئەوەیە ئێمە توانیمان بەیەکەوە ئاستێکی باش تیپانی یەکەم پێشکەش نابن وا ئەڵێن من گرنگ وەڵا دۆڕان. کاک دانا بە جدی یانی ئێمە لە سەرەتاوە لە سەرەتاوە ئەوە گوتمان یانی ڕۆحە وەرشیەکە و یانی لایەنە ئەخلاقیەکەی لە پێش هەموو شتێکەوەیە و ئەوەی کە جوان بوو بەلای منەوە لە یاری کۆتایی یانی هەردوو تیپ گوڵیان بۆ یەک هێنابوو یانی ئێمە توانیمان یاریە بکەین یاریەکی بێدەنگ بەبێ کێشە ڕۆحە وەرشیەکەمان پاراست ئەوە بۆ ئێمە هەموو شتێک بوو. وەڵا سوپاسێکی مامۆستا تاهیریش بکەن کە ئێستا ئامادەکاری ئەم بەرنامەیەشە. ئەویش ئەم تۆرەی ئەمڕۆی بۆ پێشنیار کردن و وتی با پێنا. وەڵا دەست خۆشی جێی خۆیەتی وانیە؟ ئەرە وەڵا سوپاسی ئەکەین. قەینا ئێمە و کاک دانیاریش ناکەن وەکو پێشکەشکار کێشەمان هەیە. لەشی ئێوەش ساغ بێ یاخوا کاک دانا گیان کاک دەستان خۆش بێ یاخوا برادەرانی سەرنجت چاوم. کامێرا و سوپاستان ئەکەین و لەشتان ساغ بێ. کاک باوەڕ کاک ڕامیار عوسمان یاخوا بەخێر بێن سەرت زۆر و سوپاستان چاومان دەکەم. دەستان خۆش زۆر بێ یاخوا سوپاستان بە هیوای دەکەم. سەرکەوتنی زیاتر زۆر ئیشاڵڵا سوپاس. دەستان خۆش بێ یاخوا.